سەرەتا ئەمە باسی ئەو کەم و کوڕانە کەم کە لەناو قوتابخانەکەمانا هەیە، یاخود با بڵێین سەرجەم خوێندنگەکانی، ئەگەر باسی هەرێمی کوردستان کەین، کەم و کوڕیمان زۆر زۆرە ناو خوێندنگەکان. ساڵانە نایەن ئەمان دیراسەیەکی بۆ بکەن یاخود دەرخستەیەکی بۆ بکەن بزانن کەم و کوڕی خوێندنگەکان چۆنە، یاخود کەم و کوڕی خوێندنگەکان گەیشتووە بە چ ئاستێ، هەتاکو ئەمان بێت و داهاتێکی بۆ دابین کەن و بتوانن کەم و کوڕەکان پڕکەنەوانێ. کەواتە یەکەم خەلەل کە ئێمە هەمانە نەبوونی پەیوەندیەکی ڕاستەوخۆ لە نێوان بەرپرسانی پەروەردە لەگەڵ ناوەندەکانی خوێندنە، چونکە ئاگایان لەو کەم و کوڕانەی ناو خوێندنگە نیە کە ئێمە هەمانە. بۆ نمونە هەر ناو پۆلەکانە ئەگەر باس کەم، ئەو کورسی مێزەی کە خوێندکارەکانی لەسەر دانیشێ هەر هەمووی شکاوە. هەر هەمووی کەڵکی دانیشتنی پێوە نەماوە، یاخود ئەو بۆردەی کە ئێمە لەسەری ئەنووسین هەر هەمووی بە کەڵکیەوە نەماوە کە ئێمە بەکاری بێنین و یاخود مامۆستا بتوانێت بە ئاسانی وانەکە بگەینە بە فێرخوازەکانمان. تەنانەت پلاکێک، تەنانەت وەسائیلێکی تیانە ناو پۆلەکان کە خزمەت بە فێرخوازەکان بکە، ئەمە خەلەلێکی گەورەیە بۆمان. یاخود ساڵانە ئێمە پێویستمان بە بایەخکردنەوەی خوێندنگەکانمان هەیە، پێویستمان بە بایەخکردنەوەی ناو پۆلەکانمان هەیە وی فێرخواز بە دەروونێکی ئارامەوە تێیدا دانیشێ. بەداخەوە ئەوان هیچ کاتێک ئەو کەموکوڕیانەی ئێمەیان پڕ نەکردۆتەوە، لەبەر ئەوەی کە ئەوانیش ئاگایان لە کێشەکانی ئێمە نیە و ئەو پێداویستانەی کە ئێمە پێویستمانە بۆمان دابین ناکەین، ئێمە وەکو دەستەی خوێندنگا خۆ وەکو ئەنجومەنی دایکان و باوکان کە لەناو خوێندنگەکانە هەڵئەبژێردرێن، هانامە بردۆتە بەر ئەو کەسانەی کە داهاتێکی بۆ نمونە زیاتریان هەیە لە چاو ئەوانەی کە یاخود بڕە بژێوی ژیانیان جیاوازترە، بژێوی ژیانیان باشترە چاو ئەوانەی کە یا ئێمە ئیعتیماد دەکەنە سەر ئەو کەسانەی کە بە ڕازامەندی خۆیان هاوکاری خوێندنگەکەمان ئەکەن، یاخود داوا لە خوێندکاران ئەکەین ئەڵێن هەرچ کەسێ بە بڕە پارەیەک بەشدار بێ لەوەی کە بۆ نۆژەنکردنەوەی خوێندنگەکەمان بێ یاخود بۆ تازەکردنەوەی پۆلەکانی خۆیان بێ یان بۆ کڕینی پێداویستیەکی خۆیان بێ کە لە قوتابخانەکان بەکارێنن، کە لە ڕاستییا خۆی ئەوە ئەمە حکومەت دابینی کا. نابێ من چاوم لەوە بێ کە کەسێکی دەوڵەمەند هەبێ لە مەنتیقەکەی منا هاوکاری من کا، هاوکارەکەش چەنە ئەو پەڕی بە دەردی 5000، 10,000، 15,000 ئەهێنم بۆ خوێندنگەکەی ئەوە هیچ لە بابەتەکەی من ناگۆڕێ، پێداویستیەکانی من حاجەتەکانی من پڕ نابێتەوانێ، مەجبور ئەبێ ئەوان بێن ئەم پێداویستانەی من پڕکەنەوانێ. ئێمە ساڵانی کە پێش 2012 ئێمە ئیعتیمادمان لەسەر پارەی حانوت بوو، چونکە پارەکە ئەها بۆ ناو خوێندنگەکە، واتە لیژنەیەکی تایبەت بە فرۆشگامان هەبوو ئەو سەرفی پارەکەی ئەکرد، بۆ نمونە لەسەدا چەنی بۆ چی دابین ئەکرا، لەسەدا چەنی بۆ چی دابین ئەکرا، کەواتە بەش کرابوو پارەکە. ئێستا بەداخەوانە پەروەردە خۆی پارەکەی قۆرخ کردووە، تەنها بڕێکی کەمی بەپێی ڕێژەی خوێندکار، هەر خوێندکاری نازانم 2000 3000 بڕێکی پارەیەکی زۆر کەمی بۆ دابین کردووە کە تەنها بەشی ئەیفۆڕی تاقیکردنەوەکانی خۆی ناکا، بەشی حبری ئەو ئیستنساخەمان ناکا کە ئێمە بەکاری ئەهێنین. جا وەرە ئێمە چۆن دەشۆرەکان پاکەینەوە، مەکتەبێکی گەورەمان هەیە، ئێمە مەکتەبێکی سێقاتمان هەیە نزیکی 700 و قسوور بەس تەلەبەمان هەیە لە یەک دەوامە، دەوامەکەی کەوە نزیکی لانی 700 خوێندکاری هەبێ. تا ئێستا ئێمە باجیەکمان نیە کە خوێندنگەکەمان بۆ پاکاتەوانێ. دانیشتن مامۆستاکان لەسەر حسابی خۆمان باجیمان گرتووە. خۆمان بڕە پارەیەکی نیە بەس بۆی تاڵێت و یاخود دەستشۆری فێرخوازەکانمان بۆ پاکاتەوە. چونکە مناڵن ئەمان نازانن بە تەواوەتی پاکی پاکوخانی خۆیان ڕابگرن. کاتە ئەم خەلەلانە وای کردوە کە خوێندنگەکان فەرامۆش کراون. مامۆستاکان بە پێی توانای خۆمان هەوڵی مانگانە بڕە پارەمان گلاوەتەوە دامانناوە بۆ سنەقی خوێندنگە بۆ ئەو پێداویستانەی کە هەمانە، بەڵام بەڕاستی فریا ناکەوین. چونکە هەم موچەکە لە کاتی خۆیدا نیە، هەم ناتوانی بە موچەی مامۆستایەک خوێندنگەیە نۆژەن کەیتەوە، چونکە خوێندنگەیەکی بینایە کە بمەوێ نۆژەنی بکەمەوە بڕە پارەیەکی بڕە بودجەیەکی زۆر زۆری ئەوێ، چونکە تەنها بۆ یەک بابەت نیە. من پەنجەرەمان هەیە ئەشکێ، دەستی درگاکانمان شکاوە، ئێمە درگامان هەیە بە تەواوەتی شکێنراوە، چوارچێوەی دیوارەکانمان هەمووی شکێنراوە، بۆیاخی دیوارەکانمان پیس بووە، کەواتە ئەمە ساڵانە ئەم بودجەیە بە مامۆستا بە تەنها دابین ناکرێت، بەڵام مامۆستا لە لایەکەوە هاتووە ئەم ئەرکەی تۆزێ لە کۆڵ ئیدارە کردۆتەوە بە بڕە پارەیەک بەشدارەبێ و هەم کەسوکاری خوێندکاران بە هەمان شێوە بەشدارەبن لەگەڵمانا، بەڵام ئەمە نەهاتۆتە ئەوەی کە پێداویستی خوێندنگەکەمان واتە هەموو داواکاریەکان جێبەجێ بکەین، ئێمە هەنێ شتی سەرەتاییمان پێ ئەکرێ، بەڵام کۆمەڵێ شت هەیە پێویستە ساڵانە ئەم قوتابخانانە نۆژەن بکرێتەوانێ، پێداویستیەکانی بۆ دابین بکرێ، بێن بەدواداچوون بکەن ئایا ئەو پارەی کە بۆ قوتابخانەکان سەرف ئەکرێ لە چیا سەرفی ئەکەن ئێوە؟ ئایا داواکاریشتان چیە بۆ ساڵی ئایندە؟ ناتوانین بەس دەستی بە تەلەبە بڵێین پارەمان بەرێ، چونکە تەلەبەمان هەیە بەلایەنی کەمەوە 100 تەلەبەمان بۆ زەرفەکەیان بۆ نایتەوە بە بەتاڵی، بۆی ئیحراج نەبێ وتمانە کوڕم ئەگەر هێناتەوە بە بەتاڵیش زەرفەکە قەپات کەو بمانەرەوە لەبەر ئەوەی ئیحراج نەبێ لەبەر چاوی فێرخوازەکان. وتمانە نایە لێمەنوسن هیچی لێمەنوسن بەس بۆ ئەوەی تەنها بزانین کە بۆی بەشدار بوویتەوە. تەلەبەی واڵێ مامۆستا فڵانە تەلەبە نەیهێناوە بەشدار نەبووە، ئێمە وتمانە بۆی ئەو ئیحراجە دروست نەکەین لای تەلەبەکان هەمانە 250 دیناری داناوە. هەمانە 1000 دیناری داناوە، زۆربەی تەلەبەکانمان لە 1000 بۆ 5000 range ەکەمان تەقریبەن لە 5000 بوو، بەڵام ئەو 5000 نەهات نەبۆتە هۆی ئەوەی کە پێداویستی مەکتەبەکەی هەمووی پێ پڕ کەمەوە، ناشتوانی زۆر کەی لە کەسوکاری تەلەبە بەڕاستی. بۆمان لێ کردووە شتەکانمان لە ئاسایی کردووە، وتمانە ئەمە لە پێناوی دابینکردنی پێداویستیەکانی تۆدایە. بۆ نمونە بۆردی مەکتەب پۆلەکان شکێنرا من خۆم دوو پۆل کە چومەتە پۆلە بڕواکە نەمانتوانی تای بنوسین کە لەگەڵ ئەمانوسی نە ئەکوژایەوانێ نە ئەسڕایەوانێ هەموو جارێ ئەبوایە ئێمە بچینە تەنەرمان بنایە بمانسڕایەتەوە بۆنێکی ناخۆش تەلەبەکانم بۆ نەچوو بەسەرانە پێی ناڕەحەتە بوون مەجبورتم کوڕینە ئەگە بتوانین لە هەزار هەتا 2000 تۆ بڕە پارەیەک بێنە بۆی بۆردی قوتابخانەکە بکڕین وەلحاسڵ لە نێوان خۆیانە 27 26 هەزاریان کۆ ئەکردەوانێ ئێمەش خۆمان لە ئیدارە پارەکەی کەمانە خستە سەر بۆیان واتا نیوەی ئەکەوتە سەر خوێندکار نیوەش ئەکەوتە سەر ئەرکی مامۆستا سەر شانی مامۆستایان بەڵام ئەمە نابێتە هۆی ئەوەی کە پێداویستیەکانی تەواوی خوێندکاران دابین کەم من هەمیشە خلەلەکە ئەگرێ ئەگەڕێتەوە بۆ دەسەڵات یان کاربەدەستانی پەروەردە کە بێئاگان لە پەروەردە بێئاگان لە ناوەندەکانی خوێندن دانیشتن فیستیڤاڵێکن کۆڵێ پارەی تێ ئەچێ بۆ ئەو پارەی فیستیڤاڵە نای لە نۆژەنکردنەوەی پۆلەکانە بۆ نای دەروونی خوێندکار ئارام کەیتەوانێ. تەلەبە لە مەکتەبە ئەهلیەکانە هەموو پێداویستیەکی بۆ دابین کراوە لەبەری بە دەروونێکی ئارامەوە بچێ وانەکەی بخوێنێ لە کوێوە من وەرە وێنەیەک لە پۆلەکانت پیشان بەم یانی بەڕاستی شایستەی ئەوە نیە کە تەلەبە بە بە ئاسوودەی تێیدا دابنیشێ لە هەر چۆنی بێ لە هەنێ شوێن ڕەنگە باشتر بێ مەکتەبەکەی من چونکە بەردەوام دەستمان تیایەتی ئێمە بە گروپی وەرشەمان هەیە تێدا گروپی وەرشە هەڵەسێ بە نۆژەنکردنەوەی ئەو بابەتانەی کە شکێنراوە، بەڵام مەکتەبی وا گروپی وەرشەی نیە، ئەوانەی کێ بۆیان چاکاتەوانێ؟ سەبارەت بە مەکتەبەکە ئەو ناوەندەی کە منی تێدام، ئێمە تەنها یەک جار ئەو پارەیەمان وەرگرتووە لە فێرخوازەکانمان، واتە ئەو بڕە پارەی ئێمە بۆی بۆ درێژایی ساڵەکە و بۆ هەردوو وەرزی خوێندنەکە بووە، بەڵام قوتابخانەمان هەیە مناڵەکانی خۆم لە قوتابخانەیەکی جیاوازترن لە مەکتەبە نین، ئەوان مانگانە کۆی ئەکەنەوە لێیان. ئەوان مانگانە بڕە پارەیان دەستنیشان کردووە، بۆ نمونە هەموو تەلەبەی 5000 بێنێ، کەواتە مەحدودیان کردووە بێنن، بەڵام ئێمە دەستنیشانمان نەکردووە، بۆ نمونە تەلەبەکان بە ویستی خۆیان بەشداریان تێدا کردووە. بێگومان زەختە بێ، بەڵام لە کاتێکیشا سەیرکەی کە پەروەردە بێ ئاگایە لێیان، کە دەسەڵات بێ ئاگایە لێیان، ئێمەش مەجبورە بێ وەکو کەسوکاری خوێندکاران هاوکاریان کەین لەو کاتەیا. ئێمە ئەزانین بۆ مامۆستا نیە، بۆ بەڕێوبەر نیە، بۆ یاریدەدەر نیە، تەنها لە پێناوی خزمەتکردنی فێرخوازەکانە، تەنها لە پێناوی ئەوەی ئەو دەستشۆرەی کە ئەو تێدا بتوانێ بچێ دەستی بشوا، بتوانێ ئیحتیاجاتێکی خۆی تێدا بەتاڵ کاتەوانێ، کەواتە پێویستی بەوەیە کە خزمەتیش بکرێ. ئەم خزمەتەش وامان لێکرد خستمانتە سەر ئەستۆی شانی خوێندکاران و زائیدەن مامۆستایان. هەم وەکو مامۆستایەک و هەم وەکو بە دەردیە لە کەسوکارێک گەر فێرخوازێکیش من لێرە قسە بکەم دایمەن چاوەڕێ بێت چاوەڕێکین ئێمە کاربەدەستان یاخود بەرپرسانی کەرتەکان بێن ئەم داواکاریانە جێبەجێ کەن. بۆ نمونە ئێمە لە کەرتی پەروەردەیان پێویستە بەرپرسانی پەروەردە بێن کەموکوڕەکانی قوتابخانەکان بزانن بزانن ئێمە چیمان پێویستە ئایا بۆچی خوێندکار خۆی دانیشێ پارە بات بۆی قوتابخانەکەی نۆژەن کاتەوە یاخود مامۆستا بۆچی دانیشێ باجێک بگرێ بۆی خزمەتی بکات کاتە پێویستە حکومەت ئەم پێداویستیانە بۆ دابین کا پێویستە بەدواداچوونیان هەبێ لێکۆڵینەوەیان هەبێ دوای ئەوە دەرئەنجامەکە بزان گەیشتووە بە کوێ بە ساڵانی پێشوو چ کەم و کوڕێک هەبوو ساڵی ئایندە چ کەم و کوڕێک هەیە ئەوانە پڕکەنەوانە.